وەڵاهی مامۆستا گیان من باسی چی بکەم، خۆتەزانی نزیکە بینەوە لە جەژنی ڕەمەزانی پیرۆز، ئیتر خزم و کەس و کاری ئێمە ماڵیانم ئاوا کرد، هەریەکەیان خەریکی شتێکن. ئەمە خاڵەکانما هەر هەمووی خوشک و برا و خاڵ و مامەکانما هەمووی مۆدێلاتی ماڵیان و ینی بە جەژنە خەڵک ئەبێت کاتی خۆش بەسەر بەرێ، ئەوە چە سارەکەیە گۆڕێ. ئەوانەی تر هەمووی خەریکی ئافرەتەکان ئەکسەریەتیان خەریکی ماڵ گۆڕین و مۆدێلات و مۆبیلیاتی ماڵن، یعنی وایان لێکردوین شیرازەی ماڵی ئێمەیان تێکاوە. ئەو چ مامۆستا گیان من دوو کچم هەیە، هەردووکیان هەرزەکارن. یعنی ئەم دوو کچەی من هەموو کاتێڵێن دای بۆچی ماڵی خاڵەکانم بەو شێوەیە، بۆچی ماڵی مامەکانم بەو شێوەیە، بۆچی کچی خاڵەکەم یعنی جەژنە بای 200-300 هزار جلی کڕیوە، ئەی باشە من بۆچی ئەبێ بای 20 هزار جل کڕم؟ یعنی مامۆستا ئەمە وای کردووە، یعنی شیرازەی ماڵی ئێمە بە تەواوەتی خەریکە تێگەچێم. من ناڵم سوپاس بۆ خوا ئێمە هەمانە، بەڵام ئەو نەمان هەیە کە محتاجی خەڵک نەبین، بەڵام ئەو نەمان نییە کە ئێمەش لە هەر بۆنەیەکە بڕین ملیۆن و 2 ملیۆن لە ماڵەکەمانە سەرف بکەین، بەشی ژیانی خۆمانەیە. یعنی ئەوان بە بۆنەی جەژنەوە ماڵە گۆڕن، ئەساسی ماڵە گۆڕن؟ شەڵا هەر ئەساسی ماڵ بووە، یعنی ئەمە هیچ ئەساسی ماڵەکەیان لە بچووکترین شتەوە تا گەورەترین. یعنی 2 مانگە 3 مانگە قەنەفەی کڕیەوە بە بۆنەی جەژنەوە دیسان بیانو بە مێردەکەی گرێ بێ دیسان قەنەفەکانی بۆ بگۆڕێت. یعنی سەلاجێ مجەمیدێ هەر شتێک، یعنی شتەکەی تازەیە هێشتا ڕقەمەکەی لێ نەکراوەتەوانێ، ئەبێ دیسان بۆی بگۆڕێتەوە. ئەمە جگە لەوەی کە خۆی یعنی نزیک ئەبینەوە، ئیتر کە نزیک ئەبینەوە لە جەژن نە ساڵۆن بەرەکەوێت لە ناو خزمەکانی ئێمە، نە ساڵۆنەکانیان بەرەکەوێت، نە یعنی جل و بەرگە. ئەمە ینی هێشتا فیلەر و بۆتۆکسەکەی چاوانە واچە دیسان تازەیەکاتەوە. ئەمە نەک بۆ ماڵەکەی خۆی بۆتە مشکلە، بۆ ماڵەکەی منیش بۆتە مشکلە. یعنی مناڵەکان هەمووی بیانوەگراوە دا بۆچی ئەوان وان. ئەی باشە من چی بکەم؟ ئێمە خۆی گەورە هەر ئەوەندە یاوینەتێ، بەڵام ئیتر کە ئەوان واکان یعنی بەڕاستی ئێمە وای کردووە، یعنی هەم لەناو ماڵەکەی منە شیرازە یعنی تێک چووە، هەم مناڵەکانی من بیان و پێگرن. خۆ من ناڵم خی گەورە هاوسەرێکی باشی هاومەتێ، یعنی داماوە هەر خەریکە، هەر خەریکە یەت و ئەچێ، هەر خەریکی ئیش و کارە، بەڵام ئەویش فریا ناکەوێت، فریا ناکەوێت بڕوا ئەو هەموو شتە بەدڵی ئێمە بۆ ما بکات. ڕاستە ئێمە جلمان بۆ کات خۆی، یعنی بڕواتە بێت خۆی جل ناکات، جلەکان بۆ کچەکان ئەکڕێت، جل بۆ من ئەکڕێ، یعنی بەس ناتوانێت زیاتر لەوەمان بۆ بکات، ناتوانێت هەموو ساڵێک ئەساسی ماڵەکەم بۆ بگۆڕێ. ئێدی مناڵەکانی منیش زۆر یعنی جارانی تۆ خۆت باشە، بەجدی خۆت قەناعەتت هەیە، کێشەت نییە، تۆ لەگەڵ هاوسەرتا ڕێکەوتوی قەناعەتت هەیە، یعنی ئەوت نییە چاوت لە مامۆستا گیان، دەشتی دەوروبەر بێ. ئەلحەمدولillah من خوای گەورە شتێکی پیاوین قەناعەتم هەیە، بەس هەموو خزمەکانی من پێمەڵێن چی؟ یعنی پێمەڵێن ئەوە تۆ لە سەردەمی بەرداژی، ئەو بۆچی 3-4 ساڵە ئەو قەنەفەیانت لە ماڵەکەتیان نایگۆڕی؟ ئێ کاکە من بۆ ڕازیم، تۆ بۆ ئەی تۆ حەقت چیان بەسەر جوابیتەوە؟ ژیان. چی چیان پێڵێیت؟ ئێ وەڵای مامۆستا گیان چی بڵێم، ئەڵێم بەوە ڕازیم، خوای گەورە هەر ئەوەندەی یاوە بە ئێمە. زۆر باشە، بەس زۆر باشە مامۆستا وتۆ گیان، تۆ. یعنی 24 ساعت، 24 ساعت، یعنی بە تەلەفۆن وازم لێ ناهێنن کە هێنە ماڵەکە ئیجا تعلیقانیان لەو لاوە بۆستە، زۆر ناخۆشە مامۆستا، تعلیق لە منەیە، تعلیق. ئەسڵەن من زۆر جار بەجلەکانی خۆم ڕازیم کە 2 ساڵ لەبەر مایە، زۆر بەلامەوە ئاسایە، بەس ئەوەندە تعلیقیان زۆر کات یعنی کار لە مێشکی منیش ئەکەن، زۆر کات ئەوەندە شتەکان دووبارە ئەکاتەوە، ئەوەندە خەفەتم ئەیەنێ، یعنی پێمەڵێ ئەوە چییە ڕەفیقی تۆ هەر مانگە و جلێکەکە، هەر هەفتە و جلێکەکە، تۆ بۆچی 2 ساڵە ئەو جلانە و لەبەر؟ یعنی ئەمەش وای کردو زۆر جاریش، یعنی ڕاستە من ئەلحەمدولillah قەناعەتم هەیە، بەس زۆر کاتیش بێتاقەتم ئەکات، زۆر کات تووڕابم. منی جاری وایە یعنی، لە ماڵەکەی هەڵم، ئەرە کابرا بۆچی ئەم شتانە ناگۆڕێ؟ ئەرە کابرا منیش بۆچی وەکو ئافرەتی خەڵک دەبم؟ خۆ من ناڵم لە هەنێک کاتیشان ناحەقی ناگرم. هاوسەرەکەی من داماوە مۆزەفێکە، مۆزەفێکە بۆ مای 300 هزار، هەر ئەوەندە فریاگەوێ، فرای کرێ خانوو بکەوێنێ، فرای یعنی نازانم فرای چی بکەین، بەڵام خزم و کەس و کار وازمان لێنانە. زۆر جار مێشکی منیش پڕاکەن، زۆر جار مێشکی مناڵەکانیشم پڕاکەن لە لایەکی ترەوە. ئەمە جگە لەوەی کە تعلیقانیان لە هاوسەرەکەم لەولاوە بۆستێ، کەسی تر نەبوو شووی پێ بکەی، ئەرە باشتر نەبوو لەوە شووی پێ بکەی، بۆچی دانیشتووی؟ یعنی حتی زۆر کارانی یەک پێم ئەڵێ بۆچی دانیشتووی بە دیاریەوە، بۆ پیاوی باشتر نییە، تۆ گەنج و جوانی، باشە 1000 پیاوی تر مەمنونتە. یعنی ئەم قساناکە بەڕاستی وام لێکا زۆر کات، یعنی منیش ئافرەتم، منیش مێش، یعنی زۆر کات بێتاقەت ئەبم، والله زۆر جار بڵێ بە خراپە هاتۆتە سەر مێشکمەوە. سێریکە خاتون گیان، ئەم شتانی کە تۆ باسیەکەی، تۆ دیارە ئەلحەمدولillah لەگەڵ هاوسەرتان مرتاحی، کێشەت نییە، خۆتان هیچ کێشەیەکتان نییە، بەس کێشەی دەرەکیەکەیەتە ژوورەوە بۆ ماڵتان. ئەویش والله زۆر ئەوەیە کات مامۆستا کێشەی دەرەکی زۆر جار، یعنی خۆ من ناڵم نەموتووە، یعنی ئێستا ژوتومە قەناعەتم هەیە، بەس زۆر کات ئەوەندە قساکەن، ئەوەندە شت ئەڵێن خزم و کەس و کار، یعنی مێشکی منیش تێکەچێ، ئەو پیاوە داماوە زۆر جار تێکەیەم بەخۆمەوانە. ئەمە تەبان ئەمە زۆر ژن هەیە ئەم کێشەی هەیە باسی هەمان شتەکات یعنی من هەر لەم ماوەیە باوەڕکە چەندین کێشەی هەر لەمەی بەڕێزت هاتۆتە لام بەڵام یەک شت زۆر زۆر گرنگە بۆ هەموو ژنێک بۆ هەموو خاتونێکە بیزانێ تۆ خۆت و ماڵی خۆت خۆت و ئەو شتانەی کە هەتە خۆت و هاوسەر و مناڵەکانی خۆت ئەمە زۆر گرنگە ئەمە بگری ئەمە ئاگات لێ بێ ئەمە پارێزگاری لێ بکەی یعنی ماڵی فلانە کەس شتە گۆڕن تاقمە گۆڕن هەرچێکە گۆڕن ئەو بۆ خۆیان و پیرۆزی خۆیان بێ بەڵام مەیەڵە کاریگەری لەسەر تۆ دروستکە قەت مەیەڵە مناڵەکانیشت بە شێوازێ پەروەردە بن کە چاویان لە شتی خەڵک بێ. مەیەڵە ئەوە تۆی کە ئەتوانیت ئەم ئەم هاوسەنگی ڕابگری ئەوە تۆی کە ئەتوانیت مناڵەکانە بە شێوازێکی وا پەروەردە بکەی نا ئێمە زۆر زۆر سوپاسگوزارین. کات مناڵەکانیان مناڵەکانم هانێن ئەڵێ باشە بۆچی یعنی ئەوان هەر مانگە و مۆبایلێکیان هەر دوو مانگ جارێ سێ مانگ جارێت تێناپەڕێ ئایپات و مۆبایل ئەگۆڕن شتیان پێ ئێ مناڵەکانیانەوە ماڵەوە بە قورعان بیانم پێگرن وام لێ هاتووە سەردانی خزم و کەس و کار ناکەم ئەڵم تۆ بایتە جارێکە سەردانیان ناکەم چونکە بەخۆیان ڕناوەستێ کە گلەی ئەکەن و تانەوتە شەرم لێن مناڵەکانیشیان فێر بووە گاڵتە بە مناڵەکانیشت هانێن جا لەبەرەوە زین چی تۆ ئەبێت خۆت دڵسۆزی خۆت بزانی کێ دڵسۆزی تۆیە کێ کە ئەم قسانەکە ئەوانی کە ئەو قسانە ئەکەن تۆ بێ سنووریان بۆ دابنی چونکە بە جدی لەسەر خۆشت کەوتووە خۆمە ئەزانم کات دش و هێوەرەکانی خۆمە ماڵی خوشک و برای خۆتە باشە لەسەر سەرم لەسەر چاو من سیلی ڕەحمە پارێزم و هاتوچۆیانەکەم بەڵام لە شتێکا کە بزانی مەترسی دروستەکە بۆ سەر خێزانی خۆت ئەبێ پیان بڵێ بۆستن ئەبێ پیان بڵێ من ئەمە قبوڵ ناکەم تۆ ئەبێ خۆت ئەوەنە کەسایەتیت بەهێز بێ نەیەڵی بە هیچ شێوەیەک هەرچێک یعنی هەرچێک ڕوئەیا لە دەوروبەرە ڕاستە ئەمانە لە دەوروبەرە ڕوێ بەڵام تۆ بۆ خۆت و بۆ کەسایەتی خۆت و بۆ ماڵی خۆت خۆت ساحێبی کەسایەتی خۆتە بێبی چاوت لەسەر شتی خەڵکی بێ قەت مرتاح نابی تۆ لەخوا بە زیابێ خۆت دەڵی من قەناعەتم هەیە لەگەڵ بە مێردەکەم بۆ شتانی کە هەمە ئەمە شتێکی زۆر زۆر باشە بەڵام هەیە بەڵام نابی بیڵی تەسیری تێ مامۆستا قەناعەتم هەیە بەس زۆر کات ئەوەندە یعنی لەسەری ئەڕۆن ئەوەندە یعنی ئەخر ئەزانی خۆمە هێوەرەکەی خۆمە براژنەکەی خۆمە ئەوەنە لەسەری تۆ ڕێگەیان بەی زیاتر لەسەری ئەڕۆن مێشکی من تێکە کە ئەڕۆم ماڵەوە شەڕێک دروستەکەم یعنی کە ڕۆشتومە چەند جار ڕۆشتومەتەوە لە ماڵی باوکم یاخود لە ماڵی برای مێردەکەم ڕۆشتومەتە ماڵ و شەڕم دروست کردو بە هەفتەک ئێمە قسەمان نەبووە لەگەڵ یەکە یعنی ناخۆشە ینی منیش حەزم ئەکرانی بەڕاستی بڵم منیش حەزەکەم وەکو ئافرەتی خەڵکی بم منیش حەزەکەم هەموو مانگە جل و شتە جل بگۆڕم هەموو دوسێ مانگ جارێ ئەساسی ماڵەکەم گۆڕم بەس خوای گەورە هەر ئەوەنەی بەیەمەیەوە خۆشت وەڵامی خۆت زۆر بە جوانیتەوە خوای گەورە ئەمەنەی پێ بەخشیویت قەناعەت زۆر زۆر مهمە ها لە عەرەبی ئەڵێ القناعة كنز ئەڵێ قەناعەت کەنزێکە قەناعەت کەنزێکی زۆر زۆر گەورەیە کە ئینسان هەیبێ باوەڕت هەبێ یعنی ئینسان چاوی لە شت بێت چاو تێر نابێت یعنی تۆ بەس قەناعەت نەبێ قەناعەت لابە نەفسی ئینسان بە هیچ شتێ تێر نابێ یعنی ئەمڕۆ تاقمێکە گۆڕێ دوای دوای مانێک تاقەتی ئەو تاقمەی نابێ ئەبێ شتێکی تر بگۆڕێ سیارەکەی گۆڕێ بێ بەردەوام بیگۆڕێ یعنی چاو تێر نابێ لەم شتانە نەفسی ئینسان تێر نابێ زۆر کات گاڵتەم پێکەن پێماڵان ئەوە چیە تۆ لە سەردەمی بەردا هەر بڵێن هەر بڵێن سێری کە تۆ تۆ خۆت ئەبێ ئەبێ خۆت حاکمی ماڵی خۆت بی خۆت حاکمی نەفسی خۆت بی خۆت تەحەکوم بە خۆتەوە بکەی مێڵە خەڵکی تەحەکوم بە تۆوە بکەن ئەمە زۆر زۆر گرنگە یعنی تخوا ژنان و کچان و خاتونەکان هەمووتان مێڵە هیچ کەسێ تەحەکوم بە تۆ بە ماڵی تۆوە بکە ئەمە زۆر زۆر گرنگە ئەو شتێک کە خۆت قەنەعەتە پێیەتی ئەو شتێک کە خۆت ڕازیت پێی تەواو مەیەڵە چونکە هەر بە جدی بەس ئەوەنە مەجالی دەوروبەرەکەت بەی دەوروبەر وازت لێ ناهێنن یعنی ئەمە کێشەی نەک تۆش کێشەی زۆرێک لە خاتوونەکانە ماڵی براکە فڵانە شتیان هەیە ماڵی خوشکەکە فڵانە شتیان هەیە ئەوان ئەڕۆن بۆ سەیران ئەچن بۆ گەڕان فڵانە جلیان هەیە فڵانە ئاڵتونیان هەیە من نیمە ئەمە مەڵێ من نیمە تەواو بڵێ بڵێ ئەوان پیرۆزیان بێ بەڵام منی قەناعەتم بەوەی خۆم هەیە ئاسوودەم بەوەی خۆم ئەسڵن تۆ نە ئاسوودەییان بۆ دەربخە ئەوان ئەوان چاویان لە تۆ بێ لە ئاسوودەی تۆ بێ زۆر کات یانی مناڵەکانم یەنەوە دەسەکەن بە شەڕ دەسەکەن بە گریان یعنی منیش بەتاقم ئەسڵەن زۆر جارانی بەخوا خۆم کەسێکی ئەوەندە تووڕە نیم بەڵام ینی زۆر کات وام لێکەن لێشیان ئەم ینی وان لێ کردم بۆچی بەداخەڵەکەم ئەوەی هەیە بۆچی کچە خاڵەکەم بەداخەوە ئەم دەوروبەرە کە وەکو خۆی هەیەی واز لە کەسەکانی تریش ناهێنێت ئەمە بەداخەوە ینی تۆ کە خۆت هەتە بۆ هەز لە کە ماڵێکی تر ناهێنی بۆ واز لە کەسێکی تر نانی بۆ هەستی کچێک بریندارەکەی بۆی کە بڵێ تۆ نیتە من هەمە بۆ یعنی ئەمە کاتێک کە کەسێک شتێکی هەیە و خوای گەورە ڕزقێکی پێ بەخشی ئەمە فەزڵی خوای گەورەیە بەڵام بیکا بە منەت بەسەر دەوروبەرەکەی و دڵنیا بە ئەو ڕزقە بەردەوام نابێت یعنی تۆ گەر بزانی کە شتێکت هەیە بەڵام بیکەی بە منەت بەسەر دەوروبەرەکەتا وای لێ. بکەی من هەموو تۆ نیتە نا ئەمە فەزڵی خوای گەورەیە تۆ هەتە گینا تۆ ئەوە نیت کە شتت هەبێ. ئەبێ ئەبێ ئێمەش خۆشمان خۆشمان ئاگامان لە خۆمان بێ لە پەروەردە تۆ دوو کچت هەیە سوپاس بۆ خوای گەورە ئەم دوو کچە ڕابێنە لەسەر ئەوەی قسەیان بۆ بکە یعنی بەردەوام پەروەردەی تۆ بێ زۆر زۆر کاریگەری هەبێ لەسەریان بەردەوام تۆ دڵخۆشی تۆ مرتاحی تۆ باسی ئەویان بۆ بکە کە من مرتاحم دڵخۆشم ئەوەی کە ساغ و سەلیمین ئەوەی کە خوای گەورە دنیا نیعمەتی تری پێ بەخشیون کە نایگۆڕینەوە بە هەموو نیعمەتەکانی دنیا بۆیە پەروەردەی تۆ تەئسیری زۆر زۆرە بێ لەسەر کچەکانت. چاوە یانی بەڕاستی مامۆستا شەڵڵا یان ئەو بواە کە ئەوان لە ماڵی خۆشیانە تا ڕادەیەکی خۆش ژیانی خۆش ینی شەو ڕۆژ لە پێنا ئەو ژنە لە پێنا ئەوەی کە مێردەکەی ئەمانەی بۆ بکە 1001 کێشە دروستەکە ئەنجا بۆ یەکە. ئەمە زۆر زۆر گرنگە ها کێشەیان هەیە بەڵام تۆ سپاس بۆ خوا کێشەت نییە. مانگ تاونە بۆ شەش مانگ ینی نازانم بۆ تۆکسە filler ە چیە بەخوا لەشی نازانم بە باشی. یانی کە ئەیکا یانی هێشتا تەواو نەبووە کاتەکەی خۆی نزیکە بێتەوە لە جەژن ئەبێت بۆتۆکس و filler ەکە بکاتەوە ئەبێت باشترین شت لە ماڵەکە بۆ جەژن ئیتی بەخۆ مامۆستا گیان منیش ئافرەتم یانی هەنێک کات کە ئەچمە ماڵەکان جەژنانە یاخود بۆ یانی بڕوات هەبێت ئەم نەورۆزەی پێشوو بوو کان بایی 2 میلیۆن بەس جلی کوردی و شتی نازانم تەسکە و مەتکەی کردبوو. ئیتی بەخوا منیش حەزم لە وەڵای منیش ناق ینی کە هاتمە ماڵەوە دەسم کرد بە بۆڵە بۆڵ مناڵەکانیشم بۆڵە بۆڵیان کرد. ینی زۆر ناخۆش بوو هاوسەرەکەم زۆر زۆر تووڕە بوو ئەو کاتە لێمان. ینی بەس منیش حەزم لێتی ناڵم حەزم لێ نیە بەس ئیتر نا نازانم بەڕاستی زۆر کات لە نێوان ئەڵێ دوو تاشە بەردام و نازانم چی بکەم خەریکم ئەخنکێم و حەزیشم لەو شتانەوە کە سێری ماڵەکەی خۆشم ئەەکەم کە مێردەکەم سێ هەزاریەیە بە موچەی سێ هەزاری هەموو شتانە ناکڕێت. ناکڕێت ناتوانی یعنی تۆ سەر لە ماڵی خۆت تێک مەیە قەت بۆ ئەم شتانە چکە خۆتە زانی ئەمانە هەموو شتی دنیاین ماڵی دنیاە ماڵی دنیاش تۆ زانی تۆڵی بەرگەی دوومانیان ناگرێ خۆیان بێزارە بن لی هەر شتی دنیایی بەم شێوازەیە کام شتە زۆر زۆر جوانە بیکڕە دوای دوومان بێزارە بی لی دوای دوومان تاقەتە لی نامێنێ ئەمە چییە ئەمە هی ئەوەیە کە تۆ لە ناخە ئاسوودە نەبی ئاسوودە نەبی هەموو شتی دنیا ناتوانێ ئاسوودەت کە.